بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. برانی بەڕێز، خوشکانی ئازیز، موسڵمانان لە هەر شوێنەکەن، سەرەتا پیرۆزبایی مانگی ڕەمەزانی پیرۆزتان لێ یەکەم. خوای گەورە لە هەموو لایەکی پیرۆز کا و بیکا بە مایەی خێر و بەرەکەت بۆ سەر عالەمی ئیسلامی و جیهانی موسڵمانان و ڕەمەزانەکانمان بە خێر و بە خۆشی و بە سەحەتێک و تەندروستیەکی خۆشەوە لێ بڕوا. خوای گەورە لێمان قبوڵ کا. ئەم ڕەمەزانە ئەوەیە کە موسڵمانەکان 6 مانگ داوایان ئەکرد، اللهم بلغنا رمضان، خوای گەورە بمانگەیەنە ڕەمەزان. ئەوە گەیشتین، بزانین چی تیا ئەکەین. فرسەتێکە و لەدەست دەرەچێ. خوای گەورە ناوی بردووە بە ایام معدودات، چەند ڕۆژێکی کەمن. دیارە ڕەمەزان کە دێت هەر لە خۆمان و بیری خواردن و خواردنەوە و خۆگرتنەوە لە خواردن و خواردنەوە دیسانەوە ئەمانە لە مێشکی ئینسانە دروست دەکەم. بۆیە حەزمان کرد لەم ڕەمەزانەیە بە پشتیوانی پەروەردگار باسی خواردن کەین، باسی خۆراکین. گەڕاین چاومان گێڕا لە ناو طبا، لە ناو کتێبەکانی ئەوانەی کە باسی nutrition و باسی تەغزیاکەن، هەرچەنێکمان کرد شتێکی ideal و شتێکی optimal و شتێکی ستاندەرمان نەدۆزیەوە. بەڕاستی باشترین شتێک، چاکترین شتێک کە بتوانین لە خزمەتیا بین و باسی لێوە بکەین و لە بەهرەکانی بەهرەمەند بین، خواردنی پێغەمبەری خوا بوو صلی اللە علیە وسلم. هەرچەنێکمان کرد لەم خواردنە چاکتر و باشترمان شک نەبرد کە باسی لێوە بکەین. شتێکی ستاندەر 1400 ساڵ لەمەو پێش کە دانرا و کە باسی لێوە کراوە، بەڕاستی سەیرە ئەمڕۆ لە چەرخێکا کە پێی ئەوترێ سەدەی 21 تۆ بێی ئەم خواردنانە تاوتۆکی و باسیکی، چونکە ئێمە وا حاڵی نەبووین کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خواردنێکی بە بەرنامە و بە تایبەتی خواردبێ. وا حاڵی بووین پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەرچییەکی لەبەر دەسا بووە خواردوێتی، ئەونە برسی بووە، چنە کڕی کردووە، نەیتوانیوە هیچ شتێک بەدەست بێنێ، بە ناچاری ئەوەی کە لەبەر دەستیا بووە. ئینسانیش کە برسی بوو، ئەڵێ ئینسانی پرسی لە هیچ ناپرسی. ئینسان کە برسی بوو لە هیچ ناپرسێ چی بخوا و چی نەخوا. بەڵام پاش ئەوەی کە چووینە ناو عومقی مەوزوعەکەوە و دابەزین تیایا و تەحلیلێکی طبیمان بۆ کرد و تەحلیلی خواردنەکانمان کرد و پێکهاتەی خواردنەکانمان کرد و ڤیتامین و پرۆتین و کاربۆهیدرێتەکەیمان جیا کردەوە، هەستمان کرد نا، ئێمە بە هەڵەیا چووین. ئەوانەیە کە ئێمە حاڵی بووین. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چاکترین و باشترین خواردنی ستاندەری خواردووە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە بەرنامە خواردنی خواردووە. هیچ کەسێک، هیچ کەسێک، هیچ کەسێک، تەنانەت پسپۆڕەکانی تەغزیەش وەکو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم شارەزا نەبوون لە خواردنا و خواردنەکان و کاتی خواردنیان هەڵنەبژاردووە. بەعەکسەوە position ی خواردنیش شێوازی خواردنیان هەڵنەبژاردووە و شێوازی خواردن و خواردنەوەیان دیاری نەکردووە. ئەمەش بۆ خۆی، وما ينطق عن الهوی ان هو الا وحی یوحی، ئەگەر کەسێک بە هەوا قسە نەکا، هەوا لە دەمی نەیەتە دەرەوە، چۆن ئەکرێت شتێ بچێتە جەوفیەوە لە کاتێکا خوای گەورە ئەمری پێ نەکردووە؟ کەواتە ئەم وەحی وەحیە. وەحیش باشترین کەسێک کە شارەزایە بە پێکهاتەی ئینسان و پێداویستی ئینسان لە خواردن و کاتی خواردنی ئینسان، ئەو کەسەیە کە دروستی کردووە. لەبەرئەوە پێمان سەیر نەبێ کە خواردنی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەم شێوەیە گەورەیە بێ، بەم شێوە ڕەهاییە بێ. بەڕاستی ئێمە ئەگەر فێری خواردنی پێغەمبەری خوا بووین صلی اللە علیە وسلم ئەو کاتە حاڵیە بین چەند دوور کەوتوینەتەوە لە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، چەند لەسەر خوان و سفرەکەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەمڕۆ دوورین، چەنێک لە عیبادەت و لە ئیمان و لە عەقیدە و لە وەلاء و بەراء پێغەمبەری خوامان بەجێ هێشتووە صلی اللە علیە وسلم، لە سەحابە دوور کەوتوینەتەوە، دوو ئەونە لە خواردنە لە پێغەمبەری خوا و لە ستاندەری سەحابە دوور کەوتینەتەوە. بۆیە ئەمە ئەڵێین لەبەرئەوەی کە ئەم هەموو بەڵا و موسیبەت و مەشاکیلی کە یەتە سەرمان دوورکەوتنەوەیە لە بەرنامەی پێغەمبەری خوا و خوای گەورە. ئەم هەموو نەخۆشی و مەشاکیل و شتە تەندروستیەی کە هێشتا ڕێمان دووبارە دوورکەوتنەوەیە لە خواردنی پێغەمبەری خوا صلی اللە. جا بۆیە هەستەکەین ئەگەر مانگێ لە خزمەتتانا بین چەند دەقەیەک حەقی ئەم بابەتە ناین. ئەم بابەتانە هەریەکەو ئەبێ کتێب و موجەڵەدات و بحوسی لەسەر بنووسرێ هەتاوەکو ڕۆژی قیامەت. بەڕاستی ئێمە ئەمڕۆ بۆ ئەم ساڵی ئیستاکێ نامە تۆمارەکەین، هیوادارین ان شاء اللە 10 ساڵی تر خەڵکانێک بێ بڵێ ئەوانە نەیان پێکا. زۆر شت لەبارەی خواردنی پێغەمبەری خوا هەبوو تازە سڕەکەی و تازە نهێنیەکانی دەرەکەوێ. ئێمە ئەمڕۆ بە شێوەیەکی عیلمی و جوانتر باسێکین. لەبەر ئەوەی کە لە دەستمانایە ئەمڕۆ، ئەوەی کە توانیومانە پێی بکەین، ئەوەی کە ئەمڕۆ عیلم پێی پێ بردووە، محاوەلەکەین لە خزمەتانە ئینشەڵا باسی کەین. خۆشەویستەکانم هونەر نییە کە باسی خوردی خواردنی پێغەمبەری خوا کرێ صلی الله علیه و سلم ئەمڕۆ ئێمە بڵێین ئینجا ئەوە چیە ئێمەشی زانین. هونەرە 1400 ساڵ بگەڕین بدواوە بزانین پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لە چ بیئەیەکا بووە، خەڵک چۆن نانی خواردووە. تەبەن بیئەی جاهیلی کە کاتی خۆی سەحابە و پێغەمبەری خوای تیا ژیاوە صلی الله علیه و سلم پێیان وابووە خواردن هەموو شتێکە، ئەوەی ورگی زل نەبووبێ عەقڵیشی زل نەبووە، ئەوەی کە خواردنی لەبار و چاک و تێکسمڕاو نەبووبێ پیاوێکی دەوڵەمەند نەبووە، خەڵک حسابی بۆ نەکردووە، ئەوەی خوان و سفرەی ڕازاوە نەبووبێ ئەسڵەن ڕیزی پیاوان حسابی بۆ نەکراوە، لەبەرئەوە قیاسی پیاویان ئەو کاتە بەوە کردووە، قیاسی عەقڵیان بۆ کردووە، قیاسی زانیاریان بۆ کردووە کە ئەم پیاوە چەندێکە خوا، یەعنی خواردن بۆ بە قیاس. وەکو چۆن مسابەقات هەیە بۆ ڕاکردن، مسابەقات هەیە بۆ عیلم، بۆ شەهادە، بۆ دەوڵەمەنی، بۆ شتێکی تر. قیاسی ئەو ڕۆژە بۆ پیاوەتی و بۆ جوامێری و بۆ لێهاتوویی و بۆ سحەت ئەوە بۆ کە ئەم پیاوە توانێ چەند بخوا. کێ توانێ گوێرەکەی با بە ئەرزاو بیخوا؟ کێ توانێ بە یەک ژەم مەڕێ با بە ئەرزاو بیخوا؟ کێ توانێ بە یەک جار ئەونگە کولێرە بخوا؟ کێ جوانێ بە یەک جار ئەونگە شت هەڵقوڕێنێ؟ وردی کامی لە کامی زیاترە؟ ئەمە قیاس بووە. سەیری پێخەمبەری خوا لەم بیئەیە هاتووە. جا سەیری کەن هەموو کۆمەڵگا بەم ئاراستەیە بووە کە خواردن ئەگەر ئینسان نەیخوا یەعنی تەندروست نییە بۆیە خواردنی پێ ناخورێ، چونکە ئەیبینین نەخۆش خواردنی پێ ناخورێ. لەسەر ئەم قیاسە وایان شک بردووە ئەگەر یەکێ خواردنی باش نەبێ و خواردنی باش نەخوا نە قوەتی تیایە نە سەحەتیشی باشە. وازحە لەم چی؟ کەواتە با بگەڕێینەوە بۆ ئەم عەسرە ئەوەی کە بە لەهفە و بە شەوق و هەڵی کوتابێتە سەر خواردن و خواردنێکی زۆری خواردبێت توانیوێتی ئەوەی بەردەستی براکانیشی کۆکاتەوە و دەست بێنێ بە ورگیا و ئەوە لە هەموو کەسێ چاکتر و ئەوە لە هەموو کەسێ لە پێشتر و ئەوە لە هەموو کەسێ بە حساب ئاقڵتر و ئەوە حسابیان بۆ کردووە. بەداخەوە خۆشەویستەکانم خەڵکێکی ئێمە خەڵکێکی لای خۆمان ئەچێت سەیری ئافرەتەکانمان کە لە ناو تەلەڤیزیۆنەکانە ئەونەی کە بەرنامەکانی خواردن و دروستکردنی خواردن لەناو ئافرەتانی ئێمەیا ڕەواجی هەیە ئەونە جۆگرتن لە وتار و پەروەردەی مناڵ حسابی بۆ ناکرێت. بەداخەوە ئافرەتمان هەیە لە جیاتی ئەوەی کە هەموو پەروەردە و هەموو ئیش و کارەکان و هەمووی تەرکیزی بخاتە سەر سیرەی پێغەمبەری خوا و تەفسیری قورئان و ژیانی سەحابە و عەقیدە و بیر و باوەڕ و تەربیەکەی خستۆتە سەر ئەوەی کە چۆن خواردنێ دروست دەکەی. چەند کەس مجەلەی هەیە لەناو مەتبەخا دایناوە لە ناو مەتبەخەکانا مەکتەبە کراوە ئەمڕۆ بەس بۆ ئەوەی کە فێرمان کەن چۆن جۆری خواردن دروست دەکەین چۆن خواردنی لەبارە هێنینە ئاراوە لەناو بەرنامەکان ناو تەلەفیزیۆنەکانە تەنانەت ئەمە لە ئافرەتیش ترازاوە ئەمڕۆ پیاو ئەم ئیشانە ئەکا یەعنی شێفی وا هەیە کە ئەمڕۆ بە پارەیەکی زۆر ئەگیرێ بەس بۆی کە بەرنامەیە پێشکەش کا خەڵک فێرکا کە چۆن کە چۆن خواردن دروست دەکرێ ئەمە چییە؟ ئەمە غیابە لە بەرنامەی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم. بەداخەوە ئێمە کە لێرە دوورەکەوینەوە ناچارە بێ بچین بە دوای زاڵەی خۆمانا بگەڕێین، بە دوای شتی تڕەهات و بە دوای شتی بێ مەعنایا بگەڕێین بۆی کە بەس فێر بین چۆن خواردن دروست کەین، چۆن خواردن. ئەگەر بێین قیمە غیزائیەکانی ئەم خواردنانە تەحلیل کەین زۆر غەڵەت ئەکەین، زۆر ڕۆ ئەچین، زۆر لا ئەدەین، پاشان دوایی بۆمان دەرەکەوێ چەند زەرەر و زیانمان لەم جۆرە خواردنانە کردووە. بۆیە خۆشەویستەکانم یەکێک، پێتان سەیر نەبێ ئەم قسەیەکەم، یەکێک لە هۆکارەکانی هاتنی پێغەمبەری خوا صلی سەلەم بۆ ئەوەی کە خەڵکی فێرکا کە چۆن خواردن بخۆن چی باشە بۆیان و چی خراپە بۆیان هەی لەوە پێغەمبەری خوا صلی سەلەم انما بعثت لاتمم مکارم الاخلاق بۆیە هاتووم تەکمیلەی ئەخلاقی بەشەریەت بکەم خوای گەورە فەرمی وما خلقت الجن والانس الا لیعبدون بەڵام ئەم عیبادەتە بە سەحەتێکی خۆش و خواردنێکی چاکەوە نەبێت ناکرێ بۆیە خوای گەورە کە باسی پێغەمبەری خوا کا فەرمی صلی الله علیه و سلم ئەفەرمێ یحل لهم الطیبات ویحرم علیهم الخبائث پێغەمبەرم بۆیە ناردووە بۆ ئەوەی کە چاکەکانتان خواردنە چاکەکانتان لەسەر حەڵاڵ کا و خراپەکانیشتان لەسەر لابەرێ. هەی لەوە. کەواتە خواردن گرنگە. هەروا بۆ سادەیی نیە کە ئێمە تێیەگین. ئەگەر پێغەمبەرێک هاتبێ خوای گەورە ئەهلی کیتابی لێ ئاگادار کاتەوە ئێمە بۆیە ئەم پێغەمبەرەمان ناردووە بۆی کە چاکەکانتان لەسەر حەڵاڵ کا خراپەکانیشتان لەسەر حەرام کا. هین پێغەمبەرێ بۆ مەبەست هاتبێ. کەواتە هەدەفەکە گەورەیە. کەواتە خواردن جێیەک و شوێنێکی گەورەی لە ژیانی بەشەریەتا داگیر کردووە بۆیە ئەبێ ئاگامان لێی بێ. تا ئێرە و تا بەرنامەیەکی تر و حەڵقەیەکی تر ئێمە خزمەتتان. السلام علیکم ورحمة اللە وبرکاته.